ناو بازاڕی شاری سلێمانییە. دوکاندار و کاسبکاران هەمووان پابەندی ڕێنمایەکانن و پێکەوە هەڵمەتی تاکپارێزی جێبەجێ دەکەن. مەترسیی ڤایرۆسی کۆرۆنا وەک هەڕەشەیەکی جددی وەردەگرن بۆ سەر تەندروستی خۆیان و دەڵێن، پێویستە هەموو هاوڵاتیک تاکپارێزی بکات تا خۆی و دۆستانی بپارێزێت. سەرشانی هەموو تاکێکە هەموو کەسێک گە خۆی بپارێز گە خۆ هەموو کەسێ لە ئێمە گە خۆمان پاراست ئیتر نەخۆشیەکە چۆن ئەڵێی تەشەنە ناکا دوای ئەوە من ئەگەر خۆم پارێزم خانەوادەکەشم پارێزراوە بێ دوای کەسانی گەیەنە ئێرەش دڵتامینن لە ئێمە لە شوێنەکە گە پاک و تەمیز ترە ئیتر پێویستە هەموو کەسێ نەک من هەموو کوردێکی خەڵکی ئەم شارە و هەموو کوردێ خۆی بپارێزێ بۆی خۆشەویستانمان دۆستەکانمان لە دەست نەین. داوا لە هاوڵاتیان ئەکەم وەکو من خۆیان بپارێزن و دەمامک بکەنە دەمیان و چەف بوەستن لەبەر ئەوەی بۆ خۆیان باشە وانیە من لە کەرکوکیشەوە هاتووم لێوە هاتمە ئاوامە ئەرەوەڵا. ئەم کاسبکارە دەڵێت، مادەم کۆرۆنا بوونی هەیە، با خۆمان بپارێزین، تاکپارێزی باشترە لەوەی چارەسەر وەربگریت. پێویستە هاوڵاتیان لە هەستیاری دۆخەکە تێبگەن و هەمووان لە هەوڵی خۆپاراستندا بن. شتەکە واقع هەیە مادام هەیە وجودی هەیە و ڕۆژ بە ڕۆژ زیاتر ئەبێ زەرورە خەڵک ئەو تاکپارێزیە بکا لە ئاستی خۆی بیکا و خەڵک هەمووی بیکا. ئەوەی کە بەرکەوتی زیاترە لەگەڵ خەڵکاوە هەر ئەبێ بیبەستێ بەڕاستی بێت بیکا لەبەر خۆی و لەبەر کەسەکانیش یانی واجبە خۆی بە خەڵکیش بڵێ من زۆر جار کەسێک بە تەمەنە پێی ئەڵێم ئەڵێم بیبەستە تۆ تەمەنت هەیە ینی مەناعەی کەمترە ینی واجبە خۆشمە هەرە بیبەستی شتێکە واقع هەیە وجودی هەیە ڕۆژ بە ڕۆژ لە زیادبوونایە. وەڵای من پێم باشە کە هەموو هاوڵاتیان وەکو یەک خۆیان بپارێزن دەستکێش دەمامک ئەو شتانە بەکار بێنن چونکە ئەمە شتێکە تازە ڕووی داوە لەم وڵاتە هەر بەکاری بێنین باشترە لەوەی کە دوای چارەسەر وەرگین هەموومان پابەند بین بۆ بۆچی شتێک ڕووبدا دواتر پەشیمان بینەوە لەسەری پێم باشە هەمووی وەکو یەک بەکاری بێنێ و ناچا ینی حکومەت شتێ بکا کە فەرزی کا لەسەر هەموو هاوڵاتیان وەکو یەک بەکاری بێنن نەک ئاوا هەموو کەسێ بەکاری بێنێ و تاک تاکەیە بەکاری نەیە بەکاری نەیەنێ. دوای تەشەسەندنی ڤایرۆسی کۆرۆنا و زیادبوونی ژمارەی هەڵگرانی ڤایرۆسەکە، ئیدی ئەرکی هاوڵاتیان قورستر دەبێت و پێویستە هەر کەس لای خۆیەوە هەڵمەتی تاکپارێزی بکات و وەک ئەو دوکاندار و کاسبکارانە کە ڕۆژانە جگە لە دابینکردنی بژێوی ژیانیان هەوڵی پاراستنی تەندروستی خۆشیان دەدەن. شڤان ڕەوف گەلی کوردستان، سلێمانی.